چونە دادگا چونە نەزاها بۆ تۆمارکردنی سکاڵا دژی ئەو نەحەقیانەی کە بەرامبەر ئێمە کراوە، چونکە پێمان وایە ئەوەی کە کراوە ناکرێت بە هیچ پێوەری قبول بکرێت و تەنانەت پەروەردە خۆی چەند پێوەرێکی دیاری کردووە نەیتوانیوە پەیوەست بێ بەو پێوەرانی خۆی کە دیاری کردووە. ئەمە ناحەقیەکی ترە بەرامبەر بە ئێمە کراوە. بۆیە لە ماوەی ڕابردوو گەرچی تا ئێستا ئێمە وەستاوین و خۆپیشاندانمان ئەنجام نەداوە، ئەوە بووە کە مەبەستمان بووە زۆرترین لایەن، زۆرترین هێزی سیاسی، زۆرترین خەڵک لە پشتی ئێمە بێ و پشتیوانی ئێمە بێ بۆ ئەم دۆزەڕەوایە کە دۆزی خەڵکی ستەم لێکراوە، نەک تەنها ئێمە. بۆ مەبەستە ئێمە وەکو ئاماژەم بۆ مەبەستمان بوو کە پشتیوانی لایەنەکان بەدەست بێنین. مۆڵەتماندایە حکوومەتی بەغدا، نوێنەرانی کورد لە پەروەردەی کەرکووک، پەرلەمانتاران، و ئەوە بوو سەرۆکایەتی کۆماری عێراق و سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی عێراق هاتنە دەنگ، داوایان لە ئێمە کرد کە بۆ ماوەی سێ ڕۆژ بێدەنگی هەڵبژێرین تاوەکو ئەوان دەست بە ڕێکارەکانی چاکسازی لەو بوارەدا دەکەن. بەڵام وەکو خۆتان ئاگادارن دوای تێپەڕبوونی زیاتر لە 72 سەعات و سێ ڕۆژ بەسەر ئەو مۆڵەتە، هێشتا لەسەر ئەرزی واقع ئێمە ئەومان بەدی نەکردووە بەداخەوە کە هەنگاوی جددی بۆ ئەو پرسە بنرێت. ئێمە بڕیارماندا بوو وەکو ئەنجومەنی باڵای دەرچوانی دانەمەزراوی کورد لە کەرکووک، ئەگەر بێت و هێزە سیاسیەکان لە پشتی ئێمە بن، ئەوا سەنگی کورد بۆ دابەزین بۆ سەرشەقام و ڕووبەڕووبوونەوەی ئەو ناحەقی کە هەیە زۆر باشتر و چاکترە بۆ دۆزەکە. بەڵام ئەگەرچی ئێمە دەستخۆشیمان بۆ هەندێک لایەنی سیاسی هەیە کە پشتیوانی بۆ ئێمە دەربڕیوە، لەگەڵ ئەوەشدا ئێمە سڵ ناکەینەوە لە داواکارێکی خۆمان. باش کۆتایی هاتنی مۆڵەتەکەمان، ئەمڕۆ بڕیارە دەین کە سبەی کاژمێردا خۆپیشاندانێکی سەرتاسەری فراوان لەبەردەم بەڕێوەبەرێتی پەروەردەی گشتی کەرکووک بەرامبەر ئەو ناحەقیە ئەنجامە دەین تاوەکو ئەگەین بە مافەکانی خۆمان. هەندێک کەس پێی وایە ئێمە چاوەڕوانی حزبێکی دیاریکراو بووین یا کەسولایەنێکی دیاریکراو بووین. نەخێر، ئێمە بەتوندیەوە ڕەتەکەینەوە و بۆتان دەسەلمێنین کە هەموو ئەو مامۆستایانی کە لێرە وەستاون خاوەنی ڕە و بۆچوون و قسەی خۆیانن و هەر خۆشیان دوێنێ بڕیاری ئەوەیاندا لە کۆبنەوەیکی فراوان کە بەڵێ سبەینێ دوامۆڵەتە و کۆتایی هات، دەبێ ئێمە دەست بە چالاکیەکان مام بکەین دش بە پەروەردەی کەرکووک. و ئەمەوێ ئەوەش بۆ ڕای گشتی ڕوم کەینەوە کە ئێمە ئەم خۆپیشاندانە دش بە لایەنیشی دیاریکراو ئەنجام نادەین. ئەوەی ئێمە ئەوەیە دۆزی ئێمە خواردنی یاخود لێسەندنی مافیەکە کە مافیکی سەرەتایی خۆمانە کە هەرکەس لە زانکۆ دەردەچێت پێویستە دابمەزرێ و ئەو حەقە کە لە ئێمە سەنراوەتەوە، ئێمە ڕێگایاسایی و مەدەنیەکان ئەگرینە بەر بۆ سەننەوەی. بۆ ئەو مەبەستە پێمان باشە ئێمە داواکاریشمان لە هەموو خەڵکی شاری کەرکووک هەیە و جارێکی تر داواکاری خۆمان لە هێزە سیاسیەکان دووپاتەکەینەوە کە ئەم دۆزە دۆزینەتەوەی کوردە، نەک کەسانێکی دیاریکراو. هەمووان پاڵپشتی ئێمە بن، داوا لە ستەملێکراوان لە دەرچوانی مافخوراو ئەوانەی کە پێیان وایە کەسانێک هەن بە شەش خاڵەوە دامەزراون، سبەینێ کاتی دەنگ هەڵبڕینە، کاتی ئەوەیە کە بینە دەنگ لەسەر ناحەقیەکان بەرامبەر پەروەردەی کەرکووک، چونکە بەداخەوە هەموو ئەمەڵەتانەی بە ئێمە دران نەبرانە سەر و ئەو بەڵێنانەی کە بە ئێمە دران نەبرانە سەر، بۆیە ئێمە جەخت لەسەر ئامادەگی خۆمان ئەکەینەوە بۆ گرتنەبەری ڕێگامەدەنی و یاساییەکان و دڵنیاییش دەدەینە هەموو لایە کە ئێمە خۆپیشاندانێکی ئاشتییانە ئەنجامە دەین. نەتەوەی عەرەب، نەتەوەی ترکمان دڵنیاکەینەوە ئێمە تەنها مافی خۆمان داواکەین، نەک کەسان و جیهەت و دەموچاوێکی دیاریکراو. دووبارە داوا لە جەماوەری ئازیز و خۆشەویستی شارەکەمان، هاوزمانیانی خۆشەویست، ئەوانی کە خۆیان بە مافخوراوە زانن پشتیوانی ئەم دەستە مامۆستا بەڕێزانە بن لە داواکردنی یاخود خواستی وەرگرتنەوەی مافەکان. زۆر سپاس بۆ ئێوە. ئەنجومەنی باڵای دەرنەچوانی دامەزراوانی کورد لە کەرکووک، سۆران عەبدولکەریم و تەبێژی ئەنجومەنەکە. ئەوە بەشێک بوو لە کۆنفرانسی ڕۆژنامەوانی مامۆستا و دەرچوانی دانەنزراوی کەرکووک، دوای ئەوەی کە بە بڕیارێک ژمارەیەکی زۆر لە خەڵکی شارەکە دامەزران کە زۆرینەیان لە پێکهاتەی عەرەب بن و ڕێژێکی کەم بۆ کورد و تورکمانیش دانراوە لە باوەکانی ڕابردوو جگە لە مامۆستایان و دەرچوانی دانەمەزراوی شاری کەرکووک لە دەرچوانی کورد و مامۆستایانی کورد تورکمانەکانیش بە هەمان شێوە خۆپیشاندانیان کرد. وەکو ئاماژەشیان بۆ کرد کە بڕیارە سبێنی خۆپیشاندانی فراوان بۆ داواکردنی مافەکانیان ئەنجام بدەن.